یعنی ئەگە دەتەوێ ئیسترخا بکەی، دەتەوێ یعنی گوێ لە دەنگی هیچ نەبی، ئێستا ناو بازاڕی کۆی قەیسەری باشترین شوێنە. جێگەی ئەوەیە کە تۆ یعنی خەیالی تێدا بکەی، شتی تێدا بنووسی. ئەو برادەرە بەڕێزانە تەمەشاکەن، بەس بۆ خۆیان شتەکانی خۆیان ڕێک دەخەن و بێ ئەوەی یەک کەس پێیان برێ بە چەندی مشایە و چۆڵی جوانین. ئەها تەمەشای ئەو هەمە شتە نازدارە ئیوێ، خواوە ئیوێ ئێستا خەڵک نەیکڕی. ها وەڵا لەو بێدەنگیەی. ئەها ئەو برادەرە لە بێدەنگیان، ئەو برادەرە لە خۆی ئەتاری دەکاتن. ئەرێ بەقوڕان، هەر ئەوە من لە خۆم ئەوەی دەخۆم، باش نییە؟ گەردەنشمە ئازاکە، قوربانی قوربان قوربانی. ها ئەوشام، ها کاکەریمیش لە خۆی ئەتاری دەکا. فەقیرێ بکەس نارێ مارم لە چییە، یەک کەس یەک پێڵاوی ناکڕی. بەقوەت تخوا زۆر فرۆشتیا؟ چەند فرۆژ ئەوڕۆ کاکەریم؟ باشی، 100 دەفتەر هاتیمۆ. زۆر خۆش بۆ برادران. سلام علیکم. خۆ ئەوڕۆ بای چەندی شت فرۆشتیا؟ تقریبا 10,000 فرۆشتیا؟ ئێوەڵا باش فرۆشتیا، وەڵا زۆر. کاک سەباح، وەزعت گوە؟ کاک سەباح، کاک سەباح، یەک پرسیار، تخوا ئەوڕۆ بای چەندی شت فرۆشتیا؟ هەرچەندە پرسیارەکە ناخۆشە لە بۆ دوکاندارشتە، بەس دەمانێ بزانم یعنی. حسابی بازاری عام دەکەی ئەتو جۆرێک مامۆستا بەعام تێکچوە تەوازنەکە. تێکچوە. بەس ئینشاڵڵا خوا چاکی دەکات. ئینشاڵڵا ئینشاڵڵا. تێدەگەی؟ ئینشاڵڵا خوا ڕزقتان دەدا. باش دەبی، باش دەبی. ئەلەو بێتاقەتی هەموو خەڵک نەجات دەبی. لام لە کۆتای هەموو ناخۆشە شتێکی خۆش دەبی، ئەوە نییە؟ ئینشاڵڵا ئینشاڵڵا. چاوەکەم چاوە. ئا شەرەف مشاکە. ها مامۆستا کارزانیش لەولایە. مامۆستا کارزان، وەسعەت گۆ؟ وەڵای وەزان مامۆستا کارزان، ئەوە یادگاریەکی خۆشم هەیە لەگەڵ ئەو دوکانەی جەماعەت. ئەوە کاک مەجیدی خەیاتە، ئەو یادی بەخەوە بە گەنجەکەی. ئەنجا ئەها ئێرەتان بینیوە هەزاران جار، ئەلێرە لەگەڵ باوکم هاتینە شەرواڵیان بۆ دوورو. ئەوەش کاک مەجید ڕەحمەتی. ئەدمۆم دەزانی هەموو دنیا ئی منە کە لێرە ئەو شەرواڵەمان لەبەر دەکرد. ها ئەو برادەر ئەو بەریش، کورە کاکەوە خەڵک نییە، چەقوشتیش دەکاتەوە، خێرەوە نییە، چەقوتیش دەکات. ئەدی بزانین خانەکە.